لحديثك صحيح دهاتوا خوشويستي خوا صلى الله عليه وسلم دفرمي من قرأ قل هو الله أحد حتى يختمها 10 مرات بنى الله له قصرا في الجنة. أما لا صحيحة هاتوا صحيح هر كسيك دجار قل هو الله أحد بخوينيه بس هو حديثي باسي ينزأك ضعيفة صحيح نية أو باسي صتك صحيح نية أم ديك صحيحة راسته قصي في غمري خويا صلى الله عليه وسلم هر كسيك دجار قل هو الله أحد بخوينيه خواي گەورە لە بەهەشتا قەسر و کۆشک و تەلارێکی بۆ دروستەکات. 10 جار کۆشک و تەلارێ 20 جار 2 کۆشک 100 جار بیخوێنە لە بەهەشتا 10 قەسر و کۆشک و تەلار بۆ دروستەکرێت. کەواتە ئینشاءڵڵا خمساردیت یامەکە بەخوا ئیمانمان ضعیفە ئەینا دەتوانین ڕۆژانە هەزارەها جار بیخوێنین دەتوانین. ئەو فەیسبووکە هەنە جار لایدا چی سوودێکی هەیە؟ سوودی زۆر کەمە چونکە خەڵکە بەخوا خەریکی دینداری نییە لەناو فەیسبووکا زۆربەی بەداخەوە. جا 10 جار بیخوێنن خوای گەورە لە بەهەشتا قەسر و کۆشک و تەلارێکتان بۆ دروست ئەکات چونکە تۆ 10 جار قل هو الله أحد خوێندووە بە ئیزنی خوای گەورە. لەگەڵ ئەوەشە خوای گەورە لە بەهەشتا کۆشک و تەلارێکە بۆ دروست ئەکات چوونە بەهەشت و بۆ واجب دەبێ لەگەڵ ئەوەشدا خێری 3 ختمە قورئان و 10 جوزە قورئانیش بۆ دەنووسرێت. جا ئیمان ضعیفە و کەسەی کە نەیخوێنێت ئەو کەسەیە کە گوێی لە قەبر و قیامەتی خۆی نییە.